خانمانی هێژا، برایانی ئازیز، لە هەر شوێنێکی کوردستان و دنیادا هەن، ئەم کاتەتان باش و خۆشەویستی باش و شعر و هونەر باش. ئەم جارەیان لە ڕێی کەناڵە بریندار و غەدر لێکراوەکەی نالیاوە بەیەک ئەگەینەوە. سڵاوتان لێبێت. خێرا کە مردن خەریکە بگات. ئەمە دواهەمین شیعری شاعیری گەورەی کورد شێرکۆ بێکەسە. ئەمڕۆ لە شاری سلێمانی لە پارکی ئازادیە تەرمی شاعیری گەورەی کورد شێرکۆ بێکەس ئەنێژرێت. ئەو شاعیرەی کە جارێکی تر هەرگیز دووبارە نابێتەوە. ئەبێ بڵێین مامۆستا شێرکۆ بێکەس تۆ وشەکانت زیندوون ئەگەرچی بە جەستە نەماویت، بەڵام هەرگیز تۆ دووبارە نابیتەوە، وشەکانت دووبارە نابێتەوە. لەگەڵمانا بن. جۆرێ لەبارەی ئەم بەرهەمەوە بدوێم و ئەمەیان بۆ ئێوەی بەڕێز و ڕەخنەگرانی بەتوانا بەجێدێڵم. ئومێدەکەم ئەو چەند شەوە بە چاکی گوێم بۆ بگرن و بەجێم نەهێڵن. ئێمە ئەم وێنانەمان ئامادە کردووە کە هەر کەسێک لێرەوە هاوبیە لەسەر دڵی خۆی وەکو ڕێزێک بۆ کاک شێرکۆ. من ئەم ڕۆژە بە ڕۆژێک ئەزانم کە ڕۆژی ماتەمینی بێ بۆ سەرانسەر کۆمەڵانی خەڵقی کوردستان، لەبەرئەوەی گەورە نووسەرێک، گەورە پیاوێک، پیاوێک کە ئاستی پێڵاوەکانی لە ئاستی زۆر لە خەڵقی دەسەڵاتدار بەرزتر ئەبینم. وا هات عاشقان وا خۆی هات بە پۆشاکی گەڵاڕێزانەوە وا هات. ئێرە پارکی ئازادییە. ئێرە دوا مەنزڵگای شوێنی مامۆستا شێرکۆ بێکەسە کە خۆی لە وەسێتنامەکەیا وتبووی لە پارکی ئازادی بمنێژن چونکە لەوێ عاشقەکان ئەبینم، لەوێ گوێم لە بێدڵنییە بێت. ئەبێ لێرە بڵێین ئەی خاک ئامانەتی تۆ و ئەم شاعیرەمان، ئەی خاک ئامانەتی تۆ و ڕۆحی ئەم کەڵە شاعیرەمان کە هەرگیز جارێکی دووبارە نابێتەوە. ئێستاش خۆشەویستان ئەوەی کە ئەیبینین تەرمی مامۆستای گەورە شێرکۆ بێکەسە. ئێستا تەرمی مامۆستا شێرکۆ بێکەس لە پارکی ئازادی ئامادەیە، بەڵام کەمێکی تر ئەم تەرمە بە خاک ئەسپێردرێت، بەڵام وشەکانی نا، وشەکانی لە گوێمانایە، لە هزرمانایە، لە ڕۆحمانایە. لە ناوتانام وەک بولبولێ لە ناو گەڵا و لق و پۆپی باخچەیەکا لە ناوتانام. وەکوو هەنگێک لە ناو گوڵە شەستپەڕێکا، وەکوو وشەی خۆشەویستی لە ناو نامەی دڵدارێکا لە ناوتانام، وەک پەنجەتان لەگەڵ دەست و مەچەکتانا لەگەڵتانام، ئێوە گۆمن و منیش بەلەمێکی سپی و. لە ناوتانام لە یەک کاتا ژن بن پیاو بن ناوی هەر یەکێکتان ناومە لە یەک کاتا لە یەک کاتا گەنج بن پیر بن چاوی هەر یەکێکتان چاومە لە یەک کاتا گەنج بن پیر بن چاوی هەر یەکێکتان چاومە لەم ڕۆژەدا و لە یەک کاتا من ئیسلامم و مەسیحیم و یەزیدیم و بەهائیم و خودایش هاوارەکا و ئەڵێ دین پە تەنها هەر بۆ منە و کوردستانیش وەک نان و ئاو بۆ ئاپورەی هەموومانە لە یەک کاتا. سەرم سەری کرماشانە و شان و ملم شان و ملی قامیشلووە و لە یەک کاتا ئامەد سنگمە و کەرکووک دڵمە و گەرمێن قاچمە و سلیمانیش چاوەکانمە. بێگومان خەڵکیی زۆر لێرە ئامادەیە، ئەوەی کە بینرێت هەمووی لە پێناو خۆشەویستی مامۆستا شێرکۆ بێکەس هاتووە. مامۆستا شێرکۆی خوالێخۆشبوو زۆر نزیک بوو لە باوکمەوە، بە بەردەوامی سەردانی باوکمی کرد، هاتوچۆیە کردین. بیرەوەری گەلێک زۆرە، بەڵام یەکێک لەو شتانەی کە قەت لە بیرم ناچێتەوە لە بیدایەتی هەشتاکانە من و ڕێبین تەلەبەی جامیعە بووین، بیستبوومان کە کەشکۆڵی پێشمەرگە لە دەرەوە دەرچووە، زەمانی بەعس بوو تەبعەن مەمنوع بوو دەست ناکەوت، لەسەر ئەوە بگیرایە پێت لەوانە بوو لەسەر ئەوەی ئیعدامت کەن. ڕۆژێکیان هات بۆ لای باوکم قسەیان کرد لەسەر وەزعی سیاسی و بابەت و ئەمانە و ملاحەزاتیان نا بە یەکتری و بیر و ڕایان گۆڕیەوە ئەمانە، ئێمەش دانیشتبووین بیرمە من و ڕێبین هەر هین یەکتریمانە کە تۆ قسە بکە تۆ قسە بکە ئەخیرەکەی وتمان ئەرێ مامۆستا ئەڵێن دیوانێکی تازە و دەرچووە لە دەرەوە ناوی کەشکۆڵی پێشمەرگەیە ئەوە چۆن دەستمان کەوێ تومەز لە جانتاکەیا بوو ئەوە نییە ڕووی ناها و هێنابووی بۆ باوکم بەس ڕووی ناها وەکو مناسبەیە قسە بکە ئەمانە ئەوە بوو بە مناسبەتی وەڵا هێناومە جانتاکەی کردەوە کەشکۆڵی پێشمەرگەی نوسخەیەکی دەرهێنا یەکێک لە شعرەکانی بە دەنگی خۆی بۆ خوێنینەوە، ئیتر وا ئەزانم ئەوە یەکێک بوو لە خۆشترین لەحزەکانی ژیانی ئێمە. کاک شێرکۆ ئەو پیاوە گەورەیە کە خۆتان بە گەورەیی بە گەورەیی نەکەی ئەبینن مەڕاسیمەکەیتان بینی لە کوردستانەوە دەرەوەی کوردستانە ئەو پیاوە گەورەیە کە شاعیرانی عەرەب و فارس و تورکی جوڵاند ئەو کەسەیە کە ئێستا ئێمە هەستی پێ ناکەین ئێستا خەڵک بەنجە لە ئایندەیا هەستەکەی شێرکۆ بێکەس چەند گەورەیە شێرکۆ بێکەس ئەو کۆڕاڵە جوانانە، ئەو گۆرانییە جوانانەی کە ئاوازدانەرە کوردەکان کردوویانە بەشێکی کاک شێرکۆیە، کاک شێرکۆ ئەو گۆرانیانەیە. مامۆستا شێرکۆ دووبارە ئەبێتەوە جارێکی تر لە ژیانی ئێمەیا؟ من تەسەور ناکەم جارێکی تر شاعیرێکی گەورەی وەکو مامۆستا شێرکۆ دووبارە بێتەوە. تەبعەن مامۆستا شێرکۆ مامۆستای هەموو ئەدیبان و نووسەران و هونەرمەندان بووە، دیارە شاعیری شاخ و شار بووە، شارستانی بووە، لەگەڵ هەموو ڕەوتەکانا ڕۆیشتووە بەڕێوە، دیارە ئەم شاعیرە شاعیرێکی گەورەیە تەنها لە ناو میللەتی کوردی ئێمەیا بەناوبانگ نییە، لە ناو هەموو ئەدیبان و نووسەرانی هەموو دنیادا تۆ هەر تەسەور کە لە ماوەی ئەم هەفتەی ڕابردووە بزانە لە چەنەها نووسەری ئەدیبی گەورەی جیهانی لەسەر مامۆستا شێرکۆ بێکەس وتار و مەقالاتیان نووسیوە. ئێمە ڕۆژانە کە بە بەردەکی سەرای ئەڕۆین با بڵین پەیکەری فایەق بێکەس کە باوکی مامۆستا شێرکۆسە بینین بە شکاوی چاوەڕێ ئەکرێت هەمان پەیکەر لەو شوێنە دابنرێتەوە و هەر بە شکاوی بمێنێتەوە یان ئەوەتا بۆ مامۆستا شێرکۆ بێکەس ناوچەیەکی گەورە ناوەنین ئەمە شوێنی شاعیری گەورە شێرکۆ بێکەسە. وەڵاهی بەداخەوە زۆر لە پەیکەری شاعیرە گەورەکانی کورد کەسانی گەورەی کورد دەبینی بەداخەوە مدەیەکی کەم دوای مردنیان ڕێزیان لێ گیرێ و پەیکەرێکیان بۆ دروست دەکرێت لە جێگای یان شوێنێک ئەکرێ بە ناویانەوە بەداخەوە دواتر هەست دەکرێ بیرەچێتەوانێ بەس من دڵنیام ئەو کەسە گەورانە لە ویژدانی زیندووی ئینسانی کوردا بیر ناچنەوە پەیکەرێک دانراوە یان دانەنرێت یان ئەشکێنرێت بەلای منەوە گرنگی نییە بەقەدەرەوەی گرنگە ئەم مرۆڤە گەورەیە بە تایبەت کەسێکی وەک مامۆسای گەورە مامۆسا شێرکۆ بێکەس کە لە ویژدانی نەتەوەکەیەتی پیاوێک هەمیشە لە بەرەی گەلەکەی خۆیان بووە لە بەرەی میللەتا بووە پیاوێکی حەقخواز بووە ڕاستی بێژ بووە دەریایەک لە وشەی جوانی پێشکەش بە فەرهەنگ و کەلتوری نەتەوەکەی کردووە لە ویژدانی نەتەوەکەی بە زیندوێتی ئەمێنێتەوە. ملخصی تەتحیبە کوردیەکە ئەوە بوو کە عەرزم کردن ئێستا ئەوەندە بوو با بیکەن کاکە چەند ئاین تیایە تکاتان لێکەم تکاتان لێکەم با با داب و نەریتە جوانەکە لە دەست مەدەین یانی یا شرق بن یا شرق بن حواء انت الميت انا القنك ونصحك فاستمع لما اقول لك رحمك الله ارشدك الله وفقك الله الحمد لله الذي سڵاو. لا يبقى الا وجهه ولا يدوم گوێمان لێ بوو ئەدوت بە کوردی تەڵقین بیرێت بۆ؟ لەبەرئەوەی شێرکۆ هەموو کات. هاواری بۆ کوردایەتی کردووە، بۆ ئازادی کوردایەتی کردووە. هەموو کات شێرکۆ لەو ئازارانەی کۆڵیوەتەوانێ کە عەرەب ئەتوانم بڵێم حوکمە یەک لە دوایەکەکانیان بەسەر کوردیانا هێناوە. بەڕاستی ئێمەش ئەمانەوێت بەو ڕێچکەیە بڕێنەوە. نامانەوێت هەمان شت دووبارە بێتەوە، نامانەوێت بەو زمانە ئازاری شێرکۆ بەینەوە لە کاتێکا کە ئیخەینە خاکی کوردستانەوە. بۆ مێژوو ئەمە باس دەکەین، تۆ ئەو مامۆستا ئایینیە بووی کە تەلقینی مامۆستا شێرکۆ بێکەسیە، چ هەستێکت هەیە؟ حەقەتەن گومانی تیا نییە ئیم لەم کاتەدا کە من لە خزمەت جەنازە و تەرمی ئەم خوالێخۆشبووەدا بووم، هەموو ژیانی خەباتی ئەو خوالێخۆشبووەم لەبەر چاوە. هەموو ئەو شعرانەیم لەبەر چاوە کەوە خزمەتی ئەم خاک و وڵات و میللەتەی پێ کردووە. پێویستە هەموو میللەتی کورد ڕێز لەو زاتە بگرێت، ڕێز لەو توراسە، لەو کەلەپوورە بەڕێزەی ئەم خوالێخۆشبووە بگرێت. مامۆستا هەنێک کەس پێیان وابوو کە تەلقینەکە ئەبێ بە زمانی کوردی بێت. بەڵام تۆ بە زمانی کوردیش وت و بە زمانی عەرەبیش وتت. هەردووکیان شتێکی جوانە، بە زمانی کوردیەکە شتێکی جوانە، بە زمانی عەرەبیەکە شتێکی جوانە و هیچ کێشەی تیا نییە. وا هات عاشقان وا خۆی هات ئەم عاشقە لەگەڵ خۆیا نیشتیمان و نیشتیمانی گوڵ و سووتووی هەڵگرتووە و لەگەڵ خۆیدا دیرۆکێکی قوربانیتان بۆ دێنێتە ئەم هۆڵەوە. یەکێک لە جوانییەکانی، یەکێک لە گەورەییەکانی شێرکۆ بێکەس ئەوەیە دائیمە لە بەرەی ناڕازییا بووە، دائیمە لە بەرەی ئەو کەسانە بووە کە زوڵملێکراون. هەرگیز ڕۆژێ لە ڕۆژان لە پێشێلکردنی ئازادی و مافەکانی خەڵکی وڵاتەکەی بێدەنگ نەبووە. ئەمە وای لێکردووە بە حەق پێی بڵێن بەڕاستی شاعیری هەڵوێست. دیارە مەرگ سەفەرێکی ترە، یانی سەفەرێکە دوای ژیان. من مەرگ دۆست نیم بەڕاستی ژیان دۆستم بەڵام مەسەلەی مەرگی شێرکۆ ڕاستە بە جەستە کۆچی کرد ڕاستە بە جەستە بەجێی هێشتین بەڵام شێرکۆ وەکو داهێنانی وەکو وەکو قەڵەمەکەی وەکو شیعر وەکو ئەو مانگە بە شەوقە گەورەی کە بەڕاستی لە ئاسمانی شیعری کوردیا بۆ شێرکۆ هەتا هەتایە بە زیندوویی و بە نەمری ئەمێنێتەوە. هاوڕێی نەمر و گەورە و خۆشەویستم مامۆستا عوسمان چێوار هەمیشە قسەیەکی هەبوو تەنانەت لە زۆربەی شانۆگەرەکانیشا ڕەنگایەوە، جەمال ئینسان ئەگەر بمرێ بە بەرزییەوە بمرێ. کاک شێرکۆ بە بەرزییەوە کۆچی دوایی کرد، بە بەرزییەوە ئەستێرەکەی کشا. بۆیە من قەناعەتم وایە مەرگی شێرکۆ ئەگەرچی وەکو وتم بە جەستە ڕۆی، بەڵام بە ڕوح، بە وشە، بە داهێنان لە ناومانایە، هەرگیز نامرێ. درود بۆ گیانی. دڵنیایی هەستێکی ناخۆشە لەبەرئەوەی لەدەستدانی شاعیرێکی گەورە و ڕۆشنبیرێکی ئاوا بۆ ئەم شارە ناخۆش ئەبێ بۆ هەموو کەس. شاعیرێکی زۆر گەورەیە یانی بالفعل زۆر شاعیرێکی گەورە و مەزنە هەموو شعرەکانی فکری و فەلسەفی و مەعنای گەورەی تیایە هەموو گەلی کورد ئەبێ شانازی پێ بکا و فەخری پێ بکا. بەڕاستی کارەسات بوو لەدەستدانی کەسایەتیەکی وەکو مامۆستا شێرکۆ بەتایبەت بۆ ئەدەبی کوردی. کەسێکی وا تەسەور ناکەم بڕوا ناکەم دووبارە بێتەوە بۆ مێژووی ئەدەبی کوردی ناتوانم نازانم پێت بڵێم چ هەستێکم هەیە ئەمڕۆ بۆ لەدەستدانی کەڵە شاعیرێکی وا لەدەستدانی شاعیرێک کە خەمخۆری گەل بوو کە بە شاعیری گەل ناسرابوو. ئەمڕۆ بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری شاری سلێمانی لێرە ئامادە بوون، ئێوەش مەراسیمەکەتان بەڕێ کرد. وەڵایی وەکو هەموو کەسێکی تر ئێمە بەڕاستی هەموو خەمبار بووین بۆ کۆچی دوایی قەڵەمێک کە پڕ لە داهێنان و پڕ لە مەعریفە و پڕ لە موستەڵەحاتی تازە کە لە زمانی کوردیا من هەستی پێکەم هاتۆتە کایەوە. ئێمە خۆشحاڵین بەوەی کە توانیومانە ئەرکێک لەسەر شانمانە جێبەجێ کەین بە هاوکاری هەموو ئەو خۆشەویستانەی کە لەگەڵمانە بوو هەر لە پارێزگای سلێمانی و هەر لە هەموو لایەنەکانی تر کە هاوکارمان بوون ئەمڕۆ. هەڵبەتە کاک شێرکۆ شایانی لەوە زیاترە. ئومێد دەکەین بتوانین خزمەتێکی بچکۆلەی کاک شێرکۆ بێکەسمان کردبێ. گراداغ ئاوی بە خوڕ دەخولە خوا. گارۆ هێلانەی مەل لە کونی دارە. تووتاک جۆرە کۆترێکە وەکوو قومری. ئەخوازین لێرە چەپێ گوڵ بە ناوی چەپێ گوڵی کەناڵی ئێن ئاڕ تیەوە لەسەر گۆڕەکەت دانین. ئەزانین کە بۆچی ئێرەت هەڵبژارد؟ شوێنێکی جوان، شوێنێک کە ڕەنگە عاشقەکان تیا کۆبنەوە. وەکو لە وەسیەتنامەکەی خۆیا مامۆستا شێرکۆ بێکەس فەرمووی ئەگەر لە پارکی ئازادی بمنێژن ئەوا گوێم لە چپەچپی عاشقەکانە بێت. ئەو کات ئەزانین کە لەو دنیا مامۆستا شێرکۆ بێکەس چپەچپی عاشقەکانیش ئەکا بە شعر. ئەگەر لەو دنیاش مامۆستا شێرکۆ بێکەس گەڕایەوە بۆ ئەم دنیا ئەوا دڵنیاین لەوەی کە خەڵکەکەی ئەو دنیاش بیری ئەکەن. هەر وەستاوم و بەڵام ڕۆحم. خۆی بە تاڵی بارانێکا هەڵواسیوە، هەر لە تاڵە قژی دایکم و خوشکەکانم و لە نەسلی مووی پایزێکی بێوەژنی کۆڵانەکەی ئێمە ئەچی. ڕاوەستاوم، بەڵام چاوم کەوتۆتە ناو ئەو جامەوە کە ژنێکی دەروەزەکەر لەبەر پێی خۆیا دایناوە و ناوبەناوێ زرنگەیەک لە ناو جامەکە هەڵەسێ و لێرەیشەوە لەگەڵ ئەوا چاوی منیش دائەسڕەکێ. وا تێنەگەن لە تا نەمام ئیتر مردووم. چ بە ناوم چ بە لاشەم لە دەستان چووم. دڵنیابن دڵنیابن بۆ سەر دڵی دوژمنی شووم. پشکۆیەکی داگیرساوی سوورە بووم ئایەوار ئۆف ئۆف هەیار. ئێستا کچێک نیشتیمانمە. ئەم دەقەیش وەکوو کورسی و ملوانکە ئاوێتەیەکە لە شیعر و پەخشان و شانۆنامە. بە تەنها هیچ کام لەو ڕەگەزانە نییە و لە هەمان کاتیشا هەموویانە. هەر لەبەر ئەوەیشە ئەبێتە دەقێکی واڵا و سنوورە ئەدەبیەکان لە ناو خۆیدا ئەسڕێتەوە. هەڵبەت من بۆ خۆم نامەوێ بە هیچ جۆرێ لەبارەی ئەم بەرهەمەوە بدوێم و ئەمەیان بۆ ئێوەی بەڕێز و ڕەخنەگرانی بەتوانا بەجێدێڵم. ئومێدەکەم ئەو چەند شەوە بە چاکی گوێم بۆ بگرن و بەجێم نەهێڵن. لە کۆتایی ئەڵین مامۆستا شێرکۆ بێکەس تۆ بێکەس نیت ئەگەرچی ئەمە نازناوەکەتە ئەگەر ئەم شەویش بە تەنها مایتەوە ئەوا کۆڕێک لەگەڵ گۆرانی شاعیر و فایەق بێکەسی باوکت و هونەرمەندانە بگرە ئەم شەو لێرە شعرەکانێ بۆ ئەم بخوێنەرەوە ئێمەش لە شارەوە گوێت بۆ ئەگرین هیوادارین خوا سەبووری کەسوکاری مامۆستا شێرکۆ بێکەس بات و خوا سەبووری هەموو لایەکمان بات. لە کۆتایی ئەڵین مامۆستا شێرکۆ بێکەس ماڵ ئاوا بەڵام وشەکانی زینون وشەکانت لە زهنی هەموومانە ئەمێنێتەوە تا هەتا هەتایە ئەگەرچی ئەم جیلە بڕوات بەڵام جیلی دواتریش کە یەت شعرەکانی تۆ ئەبیستێت بۆیە تۆ ئەگەرچی بە جەستە لەگەڵمانە نەمایت بەڵام وشەکانی زینون. لێرەیا بەخوای گەورەتان ئەسپێرم کاتێکی شاد یەکتری ئەبینەوە خواتان لەگەڵ.